بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه وأتباعه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بیسەرانی بەڕێز، بینەرانی بەڕێز، خۆشەویستان، السلام علیکم ورحمة اللە وبرکاته. خۆشحاڵ و شادومانین لە زنجیرەیەک بابەت سەبارەت بە پەروەردەی منداڵ بە ناوی پەروەردە و پەروەردەی نەوەیەکی بەختەوەر و کارامە و لێهاتوو بە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە. سەبارەت بەوەی کەوا پەروەردەکردنی منداڵ و پێکهینانی خێزانێکی بەختەوەر. بە خزمەت ئێوەی خۆشەویست و بەڕێز دەگەینەوە لە زنجیرە و بابەتی یەکەم بە ناوی ئامانجەکانی هاوسەرگیری. خۆشەویستان هەموو کەسێک کاتێک بجووکە ئومێد و ئاواتی وایە گەورە بی، کاتێک دەبێتە گەنج شنگ و تاقەت و هێز و توانەی پەیدا دەکا، ئەو کەسە ئومێدی وایە کاتێک کەوا غەریزەی جنسی لەبۆ دروست دەبیتن حەز دەکا ئافرەتێکی چاکی باشی بە قسمەت بی دەگەڕێ هەوڵ دەدا پرسیار دەکا بە هەموو شێوازێک بۆی کەوا ئافرەتێکی چاک بکا بە خێزانی خۆی بیکە بە هاوسەر یەک عەقڵ بن یەک بیرکردنەوە بن بە یەک ئاڕاستەدا بڕۆن هیچ جیاوازی و کێشە و گرفتەکیان لە نێواندا نەبی. کاتێک کوڕ و کچ قسمەتیان لەگەڵ یەکتر دەبێتن، خوای گەورە قەڵەمی لێ دەدا کە ئەوانە ببنە هاوسەر و خێزانی یەکتر، ئومێد و ئاواتی ئەو خێزانە، ئەو ژن و مێردە، ئەو کوڕ و کچە ئەوەیە کەوا ببنە دایک و باوک. لۆیە ئومێد و ئاواتی هەموو دایک و باوکێک ئەوەیە منداڵیان ببی، وەچەیان بی، ماڵەکەیان ئاودا ئاوەدان ببێتەوە. لۆیە منداڵ نیعمەتێکی زۆر زۆر گەورەی خوای گەورەیە سبحانە وتعالی کە خوای گەورە دەیدا بە دایک و باوکانێک. بەڵام منداڵ نیعمەتە، خۆشیەکانی دونیایە، زینەتی حەیاتی دونیایە، بەڵام ئەو منداڵە ئەگە پەروەردە بوو، منداڵێکی ساڵح بوو، ئەوە دەبێتە نیعمەتێک لە بۆ دایک و باوک، وەکو چەترێک سێبەر بەسە دایک و باوکیان دەکەن لە دونیادا، هەموو کێشە و گرفت و بار قوڕسیەکیان لەسەر لادەبەن و لە ڕۆژی قیامەتێ دەبنە مایەی ئەجر و پاداشت لۆ دایک و باوکەکە. کەوابوو خۆشەویستان و بەڕێزان ئامانجەکانی هاوسەرگیری ئەگەر سەیر بکەین تەمەشا بکەین کەوا خوای گەورە سبحانه وتعالی لە قورئانی پیرۆز ئاماژەی پێکردووە و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە چەندین فەرموودە باسی کردووە کاتێک کوڕ و کچێک کاتێک ژن و مێردەک قسمەتیان بەیەکتر دەبی چەند ئامانجێکیان لە بیر و خەیاڵ و ئەندێشەیە. خوای گەورە سبحانە وتعالی لە قورئانی پیرۆز کە باسی هاوسەرگیری دەکات دەفەرموێ، ومن آیاته ان خلق لکم من انفسکم ازواجا، خوای گەورە دەفەرموێ یەکێک لە ئایەتەکانی خودای گەورە سبحانە وتعالی ئەوەیە ان خلق لکم، لە ناو خودی خۆتان، لە ناو غەریزەیەکی جنسی لە ناخی هەموو نێر و مێک دروستی کردیە، چی دروست کردیە؟ ازواجا، کەوا غەریزەی جنسی دروست کردیە، کە کوڕ مەیلی وەلای کچێک بێت و کچ، ئافرەتیش، مەیلی وەلای پیاو بێتن. لتسکنوا الیها، ئەوەش بۆ ئەوەیە کەوا ئەو کوڕ و کچە ئاسوودە بن، ئارام بن، لە خانوویەک، لە شوێنەک، لەگەڵ یەکتر لە خێزانێک کۆ ببنەوە، بە ژیانێکی ئاسوودە و بەختەوەری و خۆشگوزەرانی بژین. لتسکنوا الیها وجعل بینکم مودە ورحمە، وجعل بینکم خوای گەورە دەخاتە نێوان ئەو ژن و مێردە مەوەدە، خۆشەویستی، ورحمە، وە ڕەحمەتێکی خوای گەورە سبحانە وتعالی. کەواتە خۆشەویستان و بەڕێزان کاتێک ژن و پیاو قسمەتیان بەیەکتر دەبی یەکێک لە ئومێد و ئاواتەکانی لە مەبەستەکانی هاوسەرگیری ئەوەیە، ئامانجەکانی هاوسەرگیری ئەوەیە کەوا زیادکردنی ژمارەی موسڵمانان. یەعنی ئەو دایک و باوکە ئومێدیان وایە منداڵیان ببی وە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم داوای لە ئێمەی ئوممەتەکەی کردیە کەوە چەو نەوەی زۆر بخەینەوە بۆوەی ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر بی ئەها پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرموودەیەک دەفەرموێ النکاح من سنتی ژن هێنان دەفەرموێ سوننەتی منە پێغەمبەر دەفەرموێ صلی اللە علیە وسلم ومن لم یعمل بسنتی فلیس منی وە هەر کەسێک کار بە سوننەتی من نەکا ئەوە لە ئوممەتی من نیە ئوممەتی ڕاستەقینەی من نیە وتزوجوا پێغەمبەر دەفەرموێ بۆ ئەوەی هاوسەرگیری بکەن و بۆ ئەوەی وەچەو نەوەتان لێ پەیدا بی ژن بخوازن. ئەی ئافرەتەکان شوو بکەن، فإنی مکاثر بکم الامم یوم القیامە، چونکە ئەمن بەڕاستی فەخر و شانازی دەکەم لە ڕۆژی قیامەتێ بە زۆری ئوممەتەکەم. ئەو فەرموودەیەش ئیبن ماجە گێڕاویەتیەوە. هەروەکو لە فرموودەیەکی تر مەعقیلی کوڕی یەسار دەگێڕێتەوە دەفەرمێ پیاوێک هاتە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی یا رسول اللە تەماعگیری ئافرەتێک بوومە دەمەوێ بیگوازمەوە و بیهێنم و بیخوازم بەڵام منداڵی نابێ ئەو ئافرەتە. پێغەمبەر فەرمووی صلی اللە علیه وسلم وازی لێ بینە بڕۆ ئافرەتێکی تر بینە. لە پاشان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی تزوج الولود ئەو ئافرەتانە بینن کە منداڵیان زۆر دەبێ فإنی مکاثر بکم الامم چونکە ئەمن فەخر و شانازی دەکەم بەوەی کە ئوممەتم زۆرە لە ڕۆژی قیامەتێ. ئەو فەرموودەیەش ئەبو داود ڕیوایەتی کردووە لەگەر ئیمامی نەسائی. بەڕێزان و خۆشەویستان ڕەنگە کەسێک پرسیار بکە برێ باشە چۆن دەزامە من ئەو ئافرتە کە کچە ئایا منداڵی دەبێ یان نابێ یاخود منداڵی زۆر دەبێ یان نابێ؟ خۆشەویستان تەوعەن زانایان دەفەرموون بە گوێرەی دایکی، داپیرەی، خوشکی، پوری، خزمە نێزیکەکانی ئەو ئافرەتە کاتێک کە منداڵیان هەیە ئینسان بۆی بەدەر دەکەوی ئەو ئافرەتەش هاوشێوەی خزمە نزیکەکانی خۆیتی لە ئافرەتان منداڵی دەبێتن. خاڵی دووەم لە ئامانجەکانی هاوسەرگیری لە ئیسلامدا ئەویش ئەوەیە پاک ڕاگرتنی دڵ و دەروونی ئینسان و نزیک بوونەوە لە خوای گەورە سبحانە وتعالی. گومانی تێدا نییە ئینسان چەند گوناحک بکا ئەوەندە لە خوای گەورە بەدوور دەکەوی. کاتێک گەنجەک کچ یان کوڕ نەزەرێک دەکا یان لە فەیسبووکەکەی کارێکی تەمەشای شتێکی ناشەرعی دەکا یاخود لە هەر شۆسیال میدیایەک شتێکی خراپ دەبینیتن هیچ گومانی تێدانیە گێچی ئیمانی ئەو ئینسانە دادەبەزیتن بۆ ئەوەی ئیمانی ئەو ئینسانە هەرگیزا و هەمیشە بەرز بی بەڕاستی ئەوەیە کەوا خۆی بپارێزی لە گوناح باشترین شتیش کە ئینسان خۆی بپارێزی لە گوناح ئەوەیە کەوا هاوسەرگیری بکەن. لۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕوو دەکاتە کۆمەڵی گەنجان لە نێر و مێ، یا معشر الشباب من استطاع منکم الباءة فلیتزوج، پێغەمبەری خوا دەفەرموێ ئەی کۆمەڵی گەنجان کچ بن یان کوڕ بن هەر کەسێک توانای ئەوەی هەیە کە ژن بینیتن توانای دارایی و توانای جەستەیی فلیتزوج با ژن بینیتن با هاوسەرگیری بکا. ئینجا پێغەمبەر دەفەرموێ ئەو هاوسەرگیریە فانه احصن للفرج بەڕاستی زۆر زۆر شتێکی پارێزراوە لەوەی کەوا داوێنی ئینسان بپارێزرێتن. ئینجا بەڕێزان کاتێک کە ئینسان هاوسەرگیری دەکا جگە لەوەی خۆی دەپارێزی لە گوناح بە دوور دەبی لە نەزەر بە دوور دەبی لە فکر و خەیاڵات و پەرش و بڵاو بوونی خەیاڵ و فکر و بەولا بەولادا ناڕوا بەڵکو ئەو کەسە ئەجر و پاداشتی ئەوەشی دەبیتن کە چاکە لەگە خێزانی دەکا حەتتا ئەو سەرجێییەی کەوا لەگەڵ خێزانی دەکا بە ئەجر و پاداشت لە بۆی دەنووسرێتن. ئەوەتە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەو فەرموودەی دەفەرموێ، وفی بضع احدکم له صدقە، ئەی موسڵمانان بزانن کاتێک کەسێک سەرجێیی لەگەڵ خێزانی خۆی دەکا یان ئافرەتێک مافی پیاوی خۆی دەدا، پێغەمبەر دەفەرموێ ئەوە بە خێر و ئەجر و پاداشت بۆی دەنووسرێتن. سەحابەکان. هاوەڵانی پێغەمبەر وتیان، وتیان ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێ ئێمە دەچینە لای خێزانی خۆمان لە بۆ خۆشی خۆمان سەرجێیی دەکەین ئایا ئەجر و پاداشتمان لۆ دەنووسرێ؟ پێغەمبەری خوا فەرمووی ئەرەئەیتم لو وضعها فی حرام ئایا ئەگەر کەسێک ئەو کارە بکە بە ناشەرعی بە حەرامی لەگەر ئافرەتەکی بیانی سەرجێیی بکە ئایا لە بۆی بە زینا بە گوناح نانووسرێ؟ ئەکان علیه وزر گوناح نییە لەسەری؟ وتیان بەڵێ ئەی پێغەمبەری خوا. پێغەمبەری خوا فەرمووی فکذلک ئا هەر بەو شێوەیە لو وضعها فی الحرا فی الحلال ئەگەر ئەو کەسە بە حەلالی لەگەر خێزانی خۆی سەرجێیی بکا کان له فیها اجر لە بۆ ئەو کەسەی ئەجر و پاداشت هەیە خوای گەورە پاداشتی دەداتەوە. بنەمای سێیەم و و ئامانجی سێیەم لە هاوسەرگیری لە ئیسلامدا ئەویش ئەوەیە کەوا پێگەیاندنی نەوەیەکی باش. دروستکردنی منداڵێک لە دوای خۆت دوعای خێرت لۆ بکا، منداڵێک خزمەتی دینی ئیسلام بکا، منداڵێک خزمەتی کۆمەڵگە بکا، ئەوە یەکێکە لە مەبەستەکانی هاوسەرگیری، کاسێک کەسێک کاتێک کەوا ژن دەینی حەز دەکا کوڕێکی ببی، حەز دەکا کچێکی ببیتن، بەڵام ئەو کوڕ و کچەی ئامانجی ئەوەیە لە خەیاڵ و ئەندێشە و فکری خۆی ئەوەیە ببتە کەسێکی سوودبەخش، کەسێک لە بۆ موسڵمانان خزمەتی خەڵک بکا، کەسێک بی. کەسێکی مواطینێکی ساڵح بی، خەڵک ڕەحمەت لۆ داک و بابەکەی بنێرن، ئەوە یەکێکە لە مەبەستەکانی هاوسەرگیری. لە فەرموودەیەکی صەحیحدا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە ئەبو هوڕەیڕە دەگێڕتەوە دەفەرموێ، سولەیمانی کوڕی داود سەڵات و سەلامی خوا لەسەر هەردووکیان، فەرمووی سولەیمان پێغەمبەر، لأطوفن اللەیلە علی مئة امرأە، وتی ئەو شەو، دیارە جائیز بووە لە سەردەمی سولەیمان پێغەمبەری لە چەندین ژن پیاو هەیبێتن، وتی دەبی ئەو شەو سەرجێیی بکەم لەگەر 100 لە خێزانەکانم، ئەو 99 یان 99 لە خێزانەکانم سەرجێییان لەگە بکەم. بەڵام بە چ مەبەستێک سولەیمان پێغەمبەر وای فەرموو؟ كلهن یأتی بفارس، ئەو 100 ئافرەتەی سەرجێییان لەگە دەکەم هەر یەکێک سوارچاکێکی زۆر چاک بینیتن منداڵی ببیتن، یجاهد فی سبیل اللە، لە پێناوی خوای گەورە غەزا بکا و دینی خوای گەورە سەر بخا. فقال له صاحبه قل ان شاء اللە، دیارە یەکێک لەوێندەر بووە پێی گۆتیە بڵێ ان شاء اللە ئەی سولەیمان پێغەمبەر، فلم یقل ان شاء اللە، سولەیمان پێغەمبەر لەبیری چوو بڵێ ان شاء اللە. فلم تحمل منهن الا امرأة واحدە، لەو 100 ئافرەتە یان لەو 99 ئافرەتە یەکێکیان منداڵی بوو، تەنها یەکێکیان، ئەویش فجاءت بشق رجل منداڵێکی ناکامی بوو کەوا نیوە منداڵ بوو. والذی نفس محمد بیده پێغەمبەری خوا دەفرمێ سوێن بەو خودایەی کە نەفسی منی بەدەستە، لو قال ان شاء الله ئەگەر سولەیمان پێغەمبەر بیفەرمووبایە ان شاء الله لجاهدوا فی سبیل الله فرسانا اجمعون هەر هەموو ئافرەتەکان منداڵیان دەبوو 100 منداڵ هەر هەمووشیان سوار چاکی زۆر چاک لە پێناوی خوای گەورەش غەزایان دەکرد. ئەو حەدیسە ئیمامی بوخاری گێڕاویەتیەوە و هێناویەتیەوە. کەواتە بەڕێزان و خۆشەویستان کاتێک ژن و پیاوێک دەگەن بە یەکتر، کاتێک کە ئینسان مەبەستی بی منداڵەکی ببیتن کە خزمەتێک بکا بە کۆمەڵگا، منداڵەکی ساڵح بی، منداڵەکی دیندار بی، ئەوە بەڕاستی مەبەستێکە زۆر جاری وایە ئەگەر ئینسان ئەو نیەتە پاکەی هەبی خوای گەورەش بە نیەتی ئینسان دەداتن. بەڕێزان و خۆشەویستان مامۆستایەکی بەڕێز گێڕایەوە وتی ئێمە شەش برا بووین کاتی خۆی باپیرم هەوڵی دابوو لەگەر هەموو بابم هەموو مامەکانم یەکێک لە منداڵەکانی ببێتە مامۆستایەکی ئاینی خزمەتی دینی خوا بکە بەڵام قەدەری خوای گەورە نەبووە قسمەت. بابیم دەڵێ تەوان ئەو ئاواتە نەهاتە دی لە بۆ باپیری. بابم دەڵێ شەش برا بووین ئێمە، یەک یەک محاوەلەی کرد برایەکانم ببێتە کەسێکی ئایین پەروەر، مامۆستایەکی زانایەکی ئاینی لۆ خزمەت کردنی دین، هیچی قسمەت نەبوو. ئەو مامۆستا بەڕێزە فەرمووی ئەمن برا گچکەی هەمووان بووم، هەوڵی لەگە من دا، خوای گەورە ئەو شەڕەفەی بە قسمەت من کرد کە ببمە مامۆستایەکی ئاینی و خزمەتی دین بکەم، ئەو ئاوات و ئومێدی باو و باپیرم هاتە جێ. ئەها بزانە تەمەشا بکە ئینسان ئەگەر بەڕاستی نیەتی لۆ خوای گەورە چاک بکە بەو شێوەیە خوای گەورە ئومێد و ئاواتی ئەو ئینسانە دەینتە جێ. خاڵی چوارەم لە مەبەست و ئامانجەکانی هاوسەرگیری ئەویش ئەوەیە کەوا وەچەی مرۆڤ بەردەوام بیت و وە ئینسان منداڵێکی چاکی بیتن لۆی کەوا سوودی لێ بینی هەم لە دونیا هەم لە قیامەتێ. منداڵی ساڵح ئەوەیە کاتێک کە ئینسان پیر دەبی، کاتێک کە ئینسان بێ تاقەت و لاواز دەبی، منداڵەکەی وەکو گۆچانی دەستی دەبیتن. منداڵەکەی لە پشتی دەبی. منداڵەکەی دەستی دەگری کاتێک چاوی زەعیف دەبیت و چاوی نامینێ. منداڵەکەی هاوکاری دەبی. ئەوەیە منداڵی ساڵح، ئەوە لە دنیایە، لە ڕۆژی قیامەتێش ئەو منداڵە دەبێتە دەرگایەکی ڕەحبەت لە بۆ چوونی لە بۆ ناردنی ئەجر و پاداشت لە بۆ دایک و باوکەکەی لە پاش مردنیشیان لە ناو قەبرەکەی ئەو دایک و باوکە لە ناو قەبری خۆیتی ڕەحمەتی ئەو منداڵە دەچی لە ئەو دایک و باوکە کاتێک ئەو منداڵە کاری چاک دەکاتن. لۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەو فەرموودەیە دەفەرموێ. لا یدع احدکم طلب الولد، هەرگیز ئێوە واز مەهێنن لەوەی کە داوای منداڵ کەن و منداڵتان ببی، بەردەوام هەوڵ دەن منداڵتان ببی، فان الرجل اذا مات وليس له ولد انقطع اسمه، چونکە کاتێک کەسێک ئەگەر پیاوێک مرد هیچ منداڵی نەبوو ئەو ئینسانە ناوی دەبڕێتەوە، پێغەمبەر دەفەرمێ، ئەو حەدیسە ئیمامی تەبەڕانی ڕیوایەتی کردیە لە. کەواتە بەڕێزان و خۆشەویستان لە حەدیسێکی تر ئیبن عومەر دەگێڕتەوە لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێغەمبەر دەفەرموێ ما ولد فی اهل بیت غلام الا اصبح فیهم عز لم یکن پێغەمبەر دەفەرموێ لەناو هەر خانەوادە و خانەوادەیەک منداڵی نەبیتن ئەو خانەوادەیە الا اصبح فیهم عز لم یکن. ئەو خانەوادەیە بەڕاستی سەربەرزی و سەرفرازیەکیان دەبی، بەڵام بەهۆی نەبوونی منداڵ بە قسمەتیان نابیتن. کەواتە خۆشەویستان لە ڕۆژگارێکی وەکو ئەوڕۆ ئەگەر تەمەشا بکەین زۆرانێک لە دایک و باوکەکان ڕێگری دەکەن لە منداڵ بوون. کە منداڵ نیعمەتێکی خوای گەورەیە. خۆشەویستان دوو ڕێگا دوو شت هەیە لە شەریعەتی ئیسلام وەکو حوکمێکی شەرعی و فقهی ڕوونی بکەینەوە لۆ ئێوەی بەڕێز. تەحدیدی نەسلمان هەیە و هەروەها تەنظیمی نەسل. تەحدید ئەوەیە هەندێک مەسەل لەو وڵاتانە جاروێ بە ئیجباری بە زۆری دەسەپێنن لەسەر هاوڵاتیان نابی لە دوو منداڵ زیاتر ببی. هەندێک وڵات هەیە یەک منداڵ، هەندێک وڵات هەیە دوو، هەندێک وڵات هەیە تا سێ ڕێگا نادرێ. بەڵام ئەگەر تەمەشا بکەی ئەو بڕیار و سیستەم و قانونەی کەوا دەریان کردووە زۆرانێک لە وڵاتەکان تووشی قەیرانێکی زۆر بوونە لەوەی کەوا دەستی کاریان نییە، لەوەی کەوا ڕێژەی هاوڵاتیانیان بەرەو کەمبوون دەچیتن، لۆی دەبێتە هۆکارێکی زۆر، لۆیە ئێستا پێچەوانەیان کردەوە، ڕەنگە لە بڕیارەکانیان پێداچوونەوەیان کردیە. کەواتە لێرە ئێمە وەکو موسڵمان دەبی بزانین تەحدیدی نەسل وەکو موسڵمان بەڕاستی دەبی ئێمە بزانین ناکرێ کەسێک ببڕتەوە برێ لەوەندە منداڵی زیاترم ناوێتن، بەڵام تەنظیم دروستە ڕێکخستنی منداڵ، مەسەلەن لۆ نموونە ژن و مێردەک پێکەوە منداڵەکیان دەبی، ئەو منداڵە هەتا ماوەی سێ ساڵ یان هەتا ماوەی چوار ساڵ هەتا ئەو منداڵە خۆ دەگری گەورە دەبی و دایکە شنگ و تاقەتی دێتەوە دروستە ئەوجە بڵێ وەڵا منداڵە چکەمان دەبیتن ئەو حالەتە دروستە ماسەن بینی هەر منداڵێک لەگە منداڵە چکە سێ ساڵ چوار ساڵی بین بیتن لەوەی هەم مافی منداڵەکە بدرێ هەم دایکە شنگ و تاقەتی دێتەوە هەم لەو عائیلەیە منداڵێکی زۆر بەربڵاو نابیتن کە پێڕانەگەن بخێویان بکەن یان پێڕابگەن کەوا پەروەردەیان بکەن. کەواتە بەڕێزان زنجیرەی یەکەم ئەوڕۆ کۆتایی هات لە پەروەردەی منداڵ بە ناوی ئامانجەکانی هاوسەرگیری بە ئیزنی خوای گەورە لە زنجیرەکانی داهاتوو بەردەوام دەبین ان شاء اللە لە شێوەی پەروەردەی منداڵ و بۆی کەوا خانەوادە و خێزانێکی بەختەوەر دروست بیتن لە ناو هەموو ماڵەکان دەپاڕێینەوە لە خوای گەورە خوای گەورە هەموو کچ و کوڕەک قسمەتیان هەربستی و هەموو ئەو دایک و باوکانەی کەوا ژن و مێردن تا ئێستا منداڵیان بە قسمەت نەبووە خوای گەورە منداڵ و وەچە و نەوەی ساڵحیان بە قسمەت بکا وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین والسلام علیکم ورحمة اللە.